چەند ساڵ پێش بوو دڵم پڕ لە دەرد و لە ڕۆشتن من تەنیا بووم ئەو ڕۆژە تۆم بینی لەگەڵ خۆشەویست و من بێکەستر بووم قسمە شایەوا بوو قسمە شایەوا بوو قسمە شایەوا بوو ئیقبال کورد یاری تۆ. دڵ پڕ لە دەردم دەڕۆشتن من لە بواری یابانم من لە وشەکانی دڵم بتەکێن لە پێکەنینەکانت ئەخ لە چوار دیواری بوو مسکاری وێڵ و پاپەتی تەنیایی و بێکاری غوربەت و تاسۆی بێخۆی کوردواری بابی پیرم ڕۆڵە خۆت بپارێزە لە جوانی من بە شوونی ئامانجەکان و ئەو بە شوونی ژیانی ئەخ نداری گیرفانی خت و خالی لەسەر تەختی شخیس بانسری ئەخ لە دەری شەوگلم لە خەوتنی پێنووس و هەموو دەردەکانم ئەخ لە حەکیم و عاشق نەبوو لەسەر ڕێگە و ژیان و ئامانجەکانم من وێڵ وەیلام بە شوونی دەنگ و تارای سازی عاشقیم ڕۆژ و شەو تو دەبین وەکو پەروانەی لەسەر باڵی ئاه لە خەیاڵم تو دەبین دەنگی تو لە دەنگی پەرێشانی بۆ من پڵ عەزاب و تەنیایی ئاخ لە دووری و درەنگی چاوم پڕ لە فرمیسک و من هەر چووم لە بیری فەدای تۆم و کات و ژیانم بە قوربان دەکەم ڕۆح و ڕەوانم قەڵەم و دین و بوو مانای ڕەوانم بە چاوی جەوهەر خوێنی ڕەگەکانم دەردی دڵم بوو تارای حەکیم و عاشق نەبوو لەگەڵم من بە جێگە بێڵاگە چی دوور وێستا و تەنیاکم من بە جێگە بێڵا من بە جێگە بێڵا ئەخ لە ڕۆژە تۆم بینی پڕ لە عشقی مەستە چاوە ناسکت بووم دەنگ و ئاوازە سۆزی دڵی من و ڕۆح و ڕەوان و ژیانم ئاخ ئەگەرچی من ماگم و گیفانی خت و خالی و نەدارم من لە کارم من لە سۆزی دەنگی نەبوو نامردی لەبارم من لەگەڵ خۆم نەبوو وەکو منداڵی شاری هەر بێبارم ئا من لەگەڵ بووم لە دەرد و تەنیایی ئەگەرچی بێ سەر و سامانم تۆ ڕەفیقی پوڵ و نامردی ڕۆزگار من خاکی کوچ و بازاڕی مەعرفەت کوا خۆشی نەبوو لەگەڵ و قانون تەبیعە لەسەر تو داخدار و من هەر و منداڵی شار لە خەڵکی ئەردەڵان و منداڵی پایین شارم خۆم پێ دەناسم لە کرێکاری و پینەکانی ناو دەستما ژیانی تو عشقی من دەربەدەر و ئاواری وڵات کرد لە غوربەت بابە بە قوربانی وشەکان و هەموو بەڕاست بوو پیرەمرد عشقی تو لەگەڵ خۆشەویست و پاک بوو بە خیانەت ئەو کاتانەی بیرتم کرد و گریان بوو بەداخ و درەنگە بەڵام جگە لە تەنیای نەمهێشت و کەس پێ بزانێ فرمسکی لەسەر و چامە تو چویت خومار ماگم و لەگەڵ ساقی لەم ڕۆزگارە هەر کاتی سەیری وڵاتم کرد توی تیا دیارە. مەپرسە لە حاڵ و ئەحواڵم بێت و وێران و تەم و تارە خەمی دووری بکی بیژم بڕواکە لە حاڵی پەرێشانمە کە سەختە دەبینە حاڵە دووریم لە ڕۆشتنی تۆیە ئەو هەموو خۆشی هەموو پاکی لە دەست چوویە بۆ منێ هەژارە بەشم بگوسە بژار و ڕەنج و ڕووی و حەسەد دوانزە مانگی ساڵە مردنە خۆشتر بوو لە تەنیایی لەم ڕۆژگە لە نەمدی لەگەڵ خۆمە من ئارزوکام لەگەڵ تۆیە پێم خۆش نەبوو لە ڕێگەی ئامانجی لە میخانە یاری عشقی قەدیمی بە قوربانی مەستی چاوی تۆیە شەرابی ئەم دەنگ و وشە لەگەڵ کێ بوو دڵتەنگیە خۆشەویستی تو بەلام وەکو ئاو و خاک و سەراوێکە بە فەدای دەنگ و گوێ بگرم لە حاڵی پەرێشانمە بۆیە عەتر و خاتر و ها بەرچاوم بوو چەنیت لەگەڵما ڕۆژێ دەتبینمە هاتنەوە یاری قەدیمی زۆر درەنگ و درەنگە من لە پاکەفتم تەمەنم بەقەد ناگەش دەتبینم بە ژیانمە ئەستێرەکانی من خەیاڵی تاڵ تاڵ هەر بە یادی تۆیە وتت تا مردن هەر لەلات ئەمێنم یاری بێوەفایە بێوەفای من بە قوربانی بێوەفای تۆیە من ماگم وشەی ئاخرەکان لە ڕۆشتنی حەفت ساڵی تۆیە.